اداره پارسگاه هلبجو اداره گرمیان و قضای سی صادق لگلان سیاسکانی نوچک دا گفتگو لباری خوب پیشندان کنی روژی به سحوتی منگو دکن و جاریش دادن لبلار دا بردنی آمانجی خوب پیشندران دا امریکین لشاری هلبجو رای گانس ربانیم رو لبینه پارسگاه شارک و با مدبونی پارسگاه رو جگرکانی و هش لانی سیاسی و دا ازگاه امریکانی سنورکا با آمانجی پارسنی روشی امنی شارک و هور کردنوی دوخی آلوزی نوچکا لکاتی خوب پیشندان کنی روژی به سحوتی منگ دا کبنو و تیشی همو لک لسر پاراسنی ناوبانگی هلبجا که پایتەختی ئاشتی هەرێمی کوردستان هاوکات لای اداری گرمیان و قضای سی صادقیش لان سیاسەکان و بەرپرسانی اداری و ئەمنی ئەو ناوچانە لەکۆبوونەوە دان و پێش هاتوو ئەگەری ڕۆژاوی کردەوەی نەخوازراوی ڕۆژانی خۆپیشاندانەکان لەو شارانەدا تەواوتو دەکەن و هۆشداریش دەدەن لە بەلاڕێدابردنی ئامانج و داخوازی خۆپیشاندەران لەلایەن هەر کەس و لایەنێکەوە هێرشکردنە سەر هەر بارگەیەکی حیزبی و حکومی ئێمە وەکو لایەنە سیاسیەکان وەکو قایمقامیەت و لە دام و دەستگا ئەمنیەکانی سووری قەزای سی صادق ئەمڕۆ لە دیوانی قایمقامیەت کۆبوونەوەیەکمان سازدا بۆ ئەوەی کە لە ڕۆژانی ئایندە دەنگۆی ئەو خۆپیشاندانە جەماوەریەی کە خەڵک لە پێناوی و بەدەستهێنانی مافەڕەواکانی خۆی پێویستە ئەنجامی بات و ئەنجامی ئەدات پێمان باش بوو لە پێناوی بەهێزترکردنی ئاشتی کۆمەڵایەتی بە تایبەتی لە سنووری قەزای سی صادق وەکو چۆن لایەنە سیاسیەکان لە پێشدا دەور و ڕۆڵێکی گرنگیانە بووە لە چارەسەرگنی کێشە کۆمەڵایەتیەکان و بە تایبەتیش لە سبەینیا کە دەنگۆی ئەو خۆپیشاندانە هەیە بۆی ڕۆڵیان هەبێ و دەرکەون باریز بن هەر لایەنێکی سیاسی جێگە و ڕۆڵ و پێگەی خۆی هەبێ لەوەی لە خۆپیشاندانەکان تەحریزی جەماوەری خۆی نەکا بۆ ئەوەی کە عنف و توندوتیژی بەرامبەر دام و دەستگا حکومەکان و دائیرەکان بەکاربێنرێ پێمان باش بوو ئەمڕۆم کۆبوونەوە سازدەین و هەموو لایەنە سیاسیەکان ئیجابەیەکی زۆر باشیان هەبووە بۆیە تەئکیدمان لە دوو سێ خاڵ کردوەوە کۆی کە بەیاننامەیەکمان دەرکردووە دوای بەیاننامەکە خینە بەرچاوی کەناڵەکانی عیلامیشوە بۆ مامۆسایانی ئاینی و تەنانە